الله أكبر الله أكبر الله أكبر لگل الله تنیگ زنگی خور بسدای دنگی الله أكبر مسلمانان ججنی قربانی پیروزیان برز راگرت مسلمانانی مزگوتی اسامه کوری زید لعلبجا بیانانی شیرینی و میو شربت جیواز ججنکیان پیروز کرد پاش انجام دانی نویجی ججن مامستا ملا رزگار پیشنوش و ترخوینی مزگوتی اسامه لو تاری ججن دا اماجه بو کرد پیویستا ججنکان اسلام زندو بکینو اوش پیامی گوری تایا کسفری مال یجاران آودان دکاتوا هاوکات اوشی خسترو اوی خوای گوره مالو سرتو سامانی پیداوا سنتی قربانی انجام بداتو زندوی بکاتوا ججنکان پی ماناله ابی پیوندی من لگل هجارو کم دسکان ساخ کینوا چی من پی اکری لو دو ججنا بویان کین بی حکمت نیه لججن رمضان سرفیتر دان را یه مثل سرفیتر من بخشی هول مانده سردانی مالکان کین دلیان خوش کین سفرکان آودان کینوا ججنی قربانیش به همان شوا پیامی که تیای بو هجاران پیامی که تیای بو آنی که نیانا دلیان غمبارا دلکان شاد کینوا سفرکانیان آودان کینوا با قربانی کردن قربانی ناتوانی ای بچی اتوانی به هر شتێک اتوانی او ججنه به زندو کینوا مسلمانان بە گەرموگوڕی و دڵخۆشی و پیرۆزبایی لە یەکدی دەکەن و زیاتر برایەتی و تەبایی نێوانیان تۆق دەکەنەوە هیواش دەخوازن جەژنی قوربان ببێتە مایەی نهێشتنی گشت نەهامەتی و نەخۆشیەکان و قوربان شادی و ئاسودەیی بە دوای خۆیدا بهێنێت قوربان دەستە پیرۆزبایەکی دا هەموو مسلمانان بە تایبەتی مسلمانی کوردستان پیرۆزبایی لە سەرجە مسلمانانەکەم لەم ڕۆژە پیرۆزدا ئینشاءاللە خۆی گەورە بیکاتە مایەی خێیر بۆ سەرجە مسلمانانی جیهان جەژنەکان همای تەبایی و برایەتیە کە ڕەنگدانەوەی لەناو کۆمەڵگای کوردەواریدا کاریگەریەکی زۆر باشە و هیوادانی هەموو ساڵێکیش ئەم جەژنە بەخۆشی و بەشادی و بە ئاشتی و بە سەلامەتی بۆ گەلی کوردستان و بۆ گەلی جیهانی موسڵمانان تەواو بێت بە گرنگمان زانی کە ئەم شەعیرەیە زیاتر زیندو کەینەوە و بتوانین تاموچێژێکی زیاتر دڵخۆشیەکی زیاتر بین بەم نوێژخەنانەی کە لەم گوزەرا نوێژەکەن ئومێدمان وایە ئینشاءاللە جەژنی هەموو لایەک پیرۆز بێ بێتە مایەی خێر و خۆشی و بۆ ساڵانی ئایندە ئەگەر خوای گەورە دەرفەتی دا و عمر باقی بێ شتێکی نوعی تر و جوانتریش لە خزمەت بەرزڕاگرتنی شەعیرەیەکی خوایی کە جەژنی قوربانە جێبەجێ بکەین لاینی پیرۆزی ئیسلامدا دوو جەژنەیە جەژنی قوربان یەکێکە لە جەژنەکانی ئیسلام و موسڵمانان بە ئەنجامدانی قوربانی پۆشینی جلی جوان دڵخۆشی و گردن ئازادی لە یەکدی بەرزی ڕادەگرن لەم جەژنەدا مسلمانانی دنیا بەپی توانە بۆ ئەنجامدانی حەج سەردانی ماڵی خوا دەکەن و پایی پێنجەمی ئیسلام بە ئەنجام دەگێنن لە پێناو بەدەزێنانی ڕەزامەندی خوای گەورە سنەتی گەورەی قوربانی زیندو دەکەنەوە سامان فەتاح کەناڵی ئاسمانی پەیام هەڵەبجە